بڕیارەکانی دادگای فیدرالی عێراق لەبارەی نادەستوریبوونی فرۆشنینە و تێرەیمی کوردستان کاردانەوە و لێکەوتەکانی بەردەوامن لەو بارەوە لە ئاڵەبجان مێزگردێک بۆ حاکم شەغلەتیف پسپۆڕی بواری یاسایی و دەستوری ڕێکخرا دەربارەی بڕیارەکانی دادگای فیدرالی و بژاردەکانی حکومەتی هەرێم حاکم شەغلەتیف ئاماژە بۆ دەکات لە ساڵی 2012 لەلایەن وەزارەتی نەوتی عێراقەوە سکاڵا دژی گرێبەستی نەوتی حکومەتی هەرێم تۆمار کرا دەژڵێ بڕیارەکەی دادگای فیدرالی زیاتر سیاسیە نەک یاسایی و دەستوری بەڕێوەبردنی نەوت و غاز واتە ئیشە سەرێکیەکەی کێیە ی حکومەتی ئیتیحادیە بەڵام بەتەنیانە لەگەڵ هەرێمەکان لەگەڵ بەڵام ئیشە سەرێکیەکە بێت تەسلیم بینی حکومەتی ئیتیحادیە بەڵام دەبێت لەگەڵ هەرێمەکانی لەگەڵ بن بەڵام بۆ کامانە بۆ ئەلحوقول الحالیە ئەو پسپۆڕەی بواری دەستور ئاماژە بۆ دەکات دەسەڵاتدارانی هەرێم لە گەندەڵترین دەسەڵاتەکان و نەوت و غاز و داهاتی وڵات بە تاڵان دەبن بۆ چەند کەسێکی دیاریکراو نەک بەکاربێنرێت بۆ خزمەتی خەڵک خەڵک ئەڵێ چی خەڵک ناقی نییە دەڵێ باشە ئەم نەوتە دەچێتە گیرفانی چەند کەسێکە دەم بە پلەی یەکەم چەند کەسێکە و دوو عایلەوە خۆیان ژنەکانیان کوڕەکانیان بە ناوی ڕێکخراوی خوارخوازی و دامەزراوی پێدروست دەکەن وەکوم ماری ئەنتوانێت دەژین نەوتەکە بۆ ئێمە نییە کە بۆ ئێمە بەڕاستی وەکوم ماری ئەنتوانێت دەژین ژنەکانیان و کچەکانیان و کوڕەکانیان کەوتوویان وڵا کاکە شەعبی فەرەنسی برسێتی وتی جە بە پاسک پسکیت بخۆن کێک بخۆن ینی بەڕاستی دایان بینین دامەزراوەکانیان شتی وا قۆڕ و سەیر دەکەن هەر پیاو پێی عیبە پێی شەرمە ینی خەڵک چ مشکی لەیەکی هەیە کە چی ئەمان دێن ئیڤێنتمان بۆ دەکەن لەسەر ناشتی واکەان نەما ئێمە لە ئەوروپا و ئەمریکا خەڵک کە ئەوە دەبینێ نەوتەکە بۆ خۆی نیە بۆ چەند کەسێکە کە وەکو پاشا وەکو فرعون دەژین خەڵک ڕقی لەمەیە حاکم شەغلەتیف لە درێژەی قسەکانیدا دەڵێت کارەکانی حکومەتی هەرێم پێچەوانەی بڕیارەکانی بەغدایە ئەگەر حکومەتی هەرێم سیاسەتەکەی بەم شێوەیە بەردەوام بێت ڕوخانی نزیکە هیچ حکومەت دوو جۆر حکومەت یان حکومەتی دیموکراتی کە چاودێری خۆی دەکا خۆی بەرهەم دێنێتەوە بەردەوام دەبێت وەکو حکومەتەکانی ئەوروپا و ئەمریکا کە 200 300 ساڵە بەردەوامن بۆ چونکە خۆیان چاودێری خۆیان دەکەن ناگەنە ڕێگای داخراو لوتیان نابێ بە دیوارەکەەوە و بکەون حکومەتی ناشەفاف ناتەندروست ناڕەشیدمان هەیە کە ئەو پەڕی عمری ئیفتیرازیەکەی لە بینی 30 بۆ 40 ساڵدایە هەموو حکومەتە نادیموکراتی و ناشەفاف و گەندەڵەکانی ناوچەکە سەرکە لە بینی 30 بۆ 40 حکومەتی هەرێمیش ئیتر بەم شێوەیە بڕاوەختی ڕوخانێتی دادگای فیدرالی عێراق بڕیاریدا فرۆشتنی نەوت و غاز هەرێمی کوردستان لەلایەن حکومەتی هەرێمەوە نادەستوریە لە دوای ئەو بڕیارش لەسەر ئاستی عێراق و هەرێم کاردانەوە دروست بوو بەو پێی بڕیارەکانی ئەو دادگایە بڕیاری کۆتاوی بێگفتوگۆن و جێی تانەدانیان نییە سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە